حفصت منداڵ کۆچبەری تەنها و بێسەرپەرش کە تەمەنیان لە نێوان 5 بۆ 17 ساڵە لە ئیستادا بە شێوەیەکی کاتی لە ناوەندی کۆنگرەی لۆنگ بیچی کالیفۆرنیا دەژین. پێم وایە بە جۆرێک لە ترۆما و ترسێکی گەورەدا تێپەڕێون کە وەسف ناکرێت و من سوپاسگوزارم کە تیمی پزیشکی و ڕاوێژکار و ئەو ستافە هەیە کە دەتوانن پارێزگاریان لێ بکەن و گرنگیان پێ بدەن. منداڵەکان لە ڕۆژێکدا 3 جار خواردنیان پێدەدرێت و دەڕوانە قوتابخانە و پێکەوە یاری دەکەن و هاوکاتیش دەسەڵاتداران هەڵدەدەن شوێنی دایک و باوکەکانیان دیاری بکەن یان هەندێک خێزان بدۆزنەوە کە بتوانن سەرپەرشتی منداڵەکان بگرنە ئەستۆ تا ئەو کاتەی لەگەڵ دایک و باوکیان یەکدەگرنەوە. حکومەتی فدرالی پارەی پرۆژەکە دابین دەکات و لۆنگ بیچیش 160 هزار دۆلار وەک یارمەتی تایبەتی پێشکەش کردوون. خەڵکی ناوچەکەش بەردەوام یارمەتیان دەدەن. And I have books in the garage. من لە گەراجەکەمدا سندوقی کتێبم هەیە. زۆربەیان کتێبی منداڵانن. منداڵەکانم ساڵانێک لای من ڕۆیشتوون. وادەزانم ئێستا کاتێکی گونجاوە بۆ بەخشینی کتێبەکان. چەند هەفتەیەکە خەڵک بەردەوام یارمەتیەکانیان پێشکەش دەکەن. تاکو ئێستا بەلایەنی کەمەوە 11,000 یاری منداڵان و کتێب کۆبۆتەوە. ڕەنگە تۆزێک کەمتر یا زۆرتریش بێت. محەممەد جافری دانیشتووی لۆنگ بیچ لە ڕێگەی ئینستگرامەوە بڕی 500 دۆلاری بۆ منداڵە کۆچبەرەکان کۆ کردووەتەوە. هەروەها دوکاندارێکی یاری منداڵانیش بە بەهای 500 دۆلار یاری پێبەخشیون. من بە هەموو شێوەیەک پشتیوانیان دەکەم. تێدەگەم کە ئەوە چارەسەرێکی تەواو نییە و تەنها شتێکی کاتیە. بەڵام هەست دەکەم دۆخەکە لەسەر سنوور زۆر قورسە. منداڵە جیاوازیان نییە. من منداڵێک دەبینم گرنگ نییە خەڵکی کوێن و پێشینەیان چییە. ئەگەر منداڵ پێویستی بە یارمەتیە، ئەوە ئەرکی گەورەکانە یارمەتیان بدەن. حکومەتی فدرالی ناوەندی کۆنگرەی لۆنگ بیچ تا دوی مانگی 8 ساڵی 2021 بەڕێوە دەبا. تا ئەو کاتەش دەسەڵاتداران هیواخوازن هەموو منداڵەکان لەگەڵ دایک و باوکیان یەک بگرنەوە یان بەلانی کەمەوە ماڵێکی کاتیان لەگەڵ خێزانێکی سپۆنسەردا بۆ بدۆزنەوە.